بەس بەس سێ باڕاست شاخەکە بکە لە کشتی دیارترە ئەستا بێ خەکە کاڵە بێتەوە کاڵ ببێتەوە ناخۆشە شتەکە تێکەڵاو بووە. لە ڕۆژەوە کە شەڕ بووە هاتیمانە بۆ ئێرە شوێنمان باشە دەمانەوێت بگەڕێینەوە. بۆ چێتانە بگەڕێنەوە؟ ئاخە خۆشیەکان خۆمان دەمانەوێت بگەڕێینەوە بۆ دووسخورماتوو. حەزەکەین ڕۆژێ زووتر بگەڕێنەوە جێ و ماڵی حاڵی خۆمان کاکە من لەوێ هەڵهاتوین تا ئیساکە کەس لێمان ناپرسێتەوە بڵێ ئەوە چین هەتا ئێستا بەرپرسێ نهاتووەتە ئەم کەمپە بڵێ کاکە ئێوە ئاوارە بوون و لە کوێ هاتون لە کوێ نهاتون تا ئێستا کەس نهاتووە. لە ماوەی سێ مانگەوە یەکەمە جارمە لە خورماتوو ماوەی لە مانگا دوو کەس دوو جار تەلاشمان کرد ئێستا لە ماوەی سێ مانگ تەلاشم نەکردووە. دوو ڕۆژ ژم دوو جار سەرم چاکم لیرەکە ئەخە لەبەر لەبەر هەموو کەسی تیریەکە سەر چاکە خێرخوازە ئیتیریە. من دەمەوێت ئەم خۆڵانە هەمووی بکەمە ئەم شوێنانە هەمووی قوڕ دەبێ کە باران دەبێت سیارە دەدات هەیداکەی ئەچاڵ دەبێ منیش دەمەوێت بەم قوڕانە شوێنەکان پڕ بکەمەوە. بتوانم بچمە ماڵی خۆم شاری خۆم حەز ناکەم لێرە بژیم لە خۆشی دنیاوە سێ مانگە یاری مناڵ یاری بێبەش بووە گەورە تا حەدێ خۆی تەحەمول ئەکا بڵێ چۆن بژێ و چۆن نەژیێ. ئەگەر ژیانی ئاوارەی جارێک سەخت بێت، ئەوە ئاوارەبوونی ئاوارەکانی دووزخورماتوو لە کەمپی سورداش دووجار سەختە، چونکە سەرما و سۆڵەی زستان و بارینی باران و قڕ و لیتەی کەمپەکە ژیانی ئەمانی تەواو قورس کردووە. ئەحمەد سەنگاوی، رووداو، کەمپی ئاوارەکانی سورداش.